چاوەڕوان مەحموودم لە شار پرێسەوە سەرجەم هەواڵ و زانیاریەکانتان بۆ دەگوازینەوە. من هەورازم، دیوی پشتەوەی ڕووداوە گەرمەکانتان بۆ بنفۆڵ دەکەم. ڕوودا و پێشهاتە سیاسی و ئابووری کۆمەڵایەتیەکان لە ڕێگەی شارپرێسەوە دەگاتە لاتان. شارپرێس بەردەوام باوەڕیە وەرگیران دپارێزیت. من ڕەوەندم بە دوادەچوون بۆ بابەتە هەستیارەکان دەکەین و ڕاستی و نهێنیەکان لە شارپرێسەوە دەخینەوە. هەواڵ و زانیاریەکانی دەڤەری ڕاپەڕین لە شارپرێسەوە ببینن. لە سەرچاوە جیاوازەکانی گەرمیانەوە ئەوەی شایستە بە ئێوە بێ لە شارپرێسەوە بیبینن. خەمێن شنگال و ئێزدیان بەشێکی گرنگی ڕۆماڵ و بەرهەمێن شارپرێسە. جا هەورامان و هەڵەبجەوە گرنگترین هەواڵ و زانیاریتان پێمە فاڕنەوە. بێجگە لە گواستنەوەی خێرای زانیاریە ڕاست و دروستەکان، شارپرێس متمانەی ئێوەش دەپارێزێت.